لە تەلەفزیۆنا دەرچوو عەلی سەحاف وەزیری سەقافە و ئیعلان بوو لە بەغا، کۆنگرەیەکی سەحەفی کردو لەگەڵی سەحەفیەکانا وتی ئەوە ئەمریکا هاتووە بەرەو بەسڕە ئیشەڵا بەغا دەست نادەین و هیچ عەیبمان نییە و ئیتر بەوا زانیمان کە ئەمریکا بەرەو عێراق یەت. ئینجا لەویا حەموو ڕۆژێ کۆنگرەیەکی ئەکرد لەگەڵی سەحەفیەکانا وان لە فڵان جێگە و ئەمنەکانی ئێمە وەها ئەکەن و جەیشی ئێمە وەها ئەکات و وەها ئازایی خۆیانیانی دەربڕی و حەتتا گەیشتن بەرەو ئەم دیوی بەسڕەیش. ئینجا لە بەغایش هەرچی تایە و مایە و شت هەیە گشتی سووتانیان و کردیان بە دووکەڵ لە بەغا. ئاسمانی بەغا نەتەزانی ئەمە شەوە یا ڕۆژە. لە بۆنەی ئەوە تەیارە بێت چاوی نەبینێت. ئیتر بەین بەینیش قەسفیان ئەکرد. ئێمەش بۆ خۆمان لە ماڵەوە دانیشتبووین ئەترساین. تا ڕۆژێکیان ئەنواڕین ئیتر نەما کابرا عەلی سەحافیش لە تەلەفزیۆن نەما و کارەبایش بڕا و حیچ نەما. تر وەڵا خزمێکمان هات وتی ئەوە چیەکەن لە ماڵۆ؟ بۆ دەرناچن لە ماڵ؟ بۆ ئەم کوڕانە ڕزگار ناکەن؟ وتمان وەڵا نازانین بۆ کوێ بڕۆین. وتی ئێمە ڕۆشتوین بۆ مندلی ئێوەیش وەرن بۆ مندلی. لێماندا ڕۆژی دوایین ئەو هاو بە شوێنمانا ڕۆشتین بۆ مندلی. لەوێ لە ڕێگە ئەنواڕین ئەمە دەبابەیە هەڵگەڕاوەتۆ، ئەمە عەسکەرە جلی عەسکەری دائەکەنێ و دشداشە لەبەر ئەکات، ئەمە سیلاحە فڕێیان داوە لە ژێر پرد و ئەملاولا لە جادەکانا. ئەو ڕۆژەیش کە ئێمە دەرچووین ڕۆشتین بۆ مندلی، تەیارە ئینزالی کردبوو، هەرچی دەبابە و شتی خۆیان هەبوو لە کۆڵانەکانا دایان بەزانبوو. هجومیان کردە سەر بەغا. ئا ئاوا بەغا گیرا. سەدام ڕای کرد. ما باقیان دەستگیر کرد. ئێمە ئیتر تا هەفتەیە لە هین بووین. تا هەفتەیە لە بەغا بووین. لەم جومعە بۆ ئەم جومعە. ئینجا بەغا تەسلیم کرا. بەغا تەسلیم کرا ڕۆژی دوایین هاتینۆ. هاتینۆ لە دەبڵێکمان گرت بە کرێ و هەرچی عەشیامان هەیە و ئەرزاقمان هەیە تێمان کرد و دەرچووین. هاتینۆ لە ڕێگەی باقوبە نواڕین بە سیلاحۆ هجومیان کردە سەری سەیارەکانمان. ئەم شتانتانە ئێمە شتمان بردبوو لەگەڵ خۆمانا هی تازە وتمان ئەگەر لەوێ بێ مەسروف ماینۆ لەوێ بیان فرۆشین و بیانکەین بە مەسرەف. ئینجا ئەمان وتیان ئەمە دزیوتانە و تاڵانیتان کردووە، بابە گیان ئەمە هینی خۆمانە و هجومیان کردە سەرمان و ئەیانویست هینمان کەن بمانکوژن. ئیتر نەمانەزانی ئەمنی بەغا بوو، قوات خاسەی بەغا بوون چی بوون. ئەمە لە ڕێگەی باقوبە. ئینجا دوایی کابرایێ ها وتی نا ئەمانە کوردن ڕێگەیان بدەن با بڕۆن. ئیتر ڕێگەیان داینێ هاتینۆ بۆ بەغا. ئەمە قسەیەت و قسەیش ئەبڕێت لە مەندلی بوو بە تەقە لەوێیشە چەند نەفەرێکیشیان کوشت. ئەوانەی کە بڵێین ئەمنن و استخباراتن و خەڵکەکە کوشتنی. ئینجا ئیتر ئێمە زانیمان ئەمە بەغا سقوط بوو. ئیتر هاتینۆ بۆ بەغا. هاتینۆ بۆ بەغا نواڕین نە ئاو هەیە نە کارەبا هەیە هیچ نییە. ئیتر وەڵا دەوری سێ چوار ڕۆژ دانیشتین هاتن بە شوێنمانا بەرەو کوردستان بووینۆ. ئیتر ماوەیە لە کوردستان بووین حەتا وەزعی بەغا باش بوو ئینجا گەڕا.